برسی بایکوت کردنی دوام امروز زیاتر لە پەنجاه بەڕێوەبەری قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی کەلاری لە قوتابخانەی سەفیندا باشێری کەلاری ناوەندی داری گەرمیان کۆکردەوە بەڕێوەبەری قوتابخانەکان بڕیاریاندا کە بچنە پاڵ ناڕەزایەتیەکانی و دەڤەرە و هاوکا چەند داواکاریە کاراستەی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان بکەن یەکەم پێداچوونەوە بە پاشەکەوت و سیستەمی نوێی موچا بە مەرجێک لەگەڵ ژیان و گوزەرانی مامۆسایانا بگونجێ خاڵی دووهەم دانانی سەقفێکی زەمەنی سی ڕۆژی بێ بۆ پێدانی موچەی مامۆسایان و فەرمانبەران خاڵی سێم ئێمە وەک بەڕێوەبەرەکان بە هیچ شێوەیەک فشار ناخەینە سەر مامۆسایان و لە داهاتووە ئەبینە بەشێک لە خۆپیشاندان و ڕەنگە ببینە ستافی بەڕێوەبردنیش خاڵی چوارەم مۆڵەت ئەدەینە حکوومەت تا دەی مانگ ئەمە دواداواکاری ئێمەیە داواکاری مەدەنیانە و ئاشتیانەیە لە ئەگەری وەڵام نەدانەوەی حکوومەت بایکۆت بەردەوامەکەین لەسەر جەمناوەندەکانی خوێندنی پەروەردەی کەلارەکە ناوەندی ئیدارەی گەرمیانە لە وەڵامی پرسیارێکی کەناڵی ڕێگادا نوێنەری بەڕێوەبەری قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی کەلار باسی لەوە کرد کە داواکاریەکانیەوان لەگەڵ داواکاری دەستەی ناڕەزایەتیەکانی مامۆستانی و دەڤەرەدا یەک دەگرێتەوە ئێمە وەکو بەڕێوەبەرەکان کە چینێکی جیاوازین چینێکی ماندووین ئەتوانم بڵێم فیداکاری زۆر ماکرۆ قوربانی زۆرمانداوە بۆیە هاتنە پاڵی دەستە جەمعیەکی ئاوا کاریگەری خۆیە بێت ساڵی پار من بە تەحداوە لێرەوە ئەیڵێم هیچ کەسێک زەختی لە هیچ بەڕێوەبەرێک نەکردووە و بەڕێوەبەرەکانیش هیچ فشارێکیان لە هیچ مامۆسایەک نەکرد کە دەوام بکەن مامۆسایان ساڵی پار خۆڕسکانە بۆ ئەوەی ئەو ساڵەکە مناڵی هەژار و مناڵی فەقیر ساڵێکی خوێندنی دوانەکەوێ بەڕێوەبەرەکان لەگەڵ مامۆسایانە بە دەستە جەمعی ئەو بڕیاریاندا بەڵام ئەم ساڵ مامۆسا برسیە ئەم ساڵ مامۆسا قەرزارە ئەم ساڵ دۆخێکی جیاوازە بۆ مامۆسایان و بۆ بەڕێوەبەران و سەرجەم فەرمانبەران بەگشتی ئەگەر حکوومەت لە ماوەکانی ڕابردوودا ئومێدێکی بە بەڕێوەبەری قوتابخانەکان هەبوو بێ کە فشار بخاتە سەر مامۆستایان ئەوە ئەمڕۆ بەڕێوەبەری قوتابخانەکان ئەو پەیامە بە حکوومەت دەگێنن کە ئەوان چیتر دەچنە سەنگەری داکۆکی کردن لە مافەکانی مامۆستایانەوە تاو کاتێک کە حکوومەت بار و ژیانی مامۆستایان چاک دەکات بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان